من باش اگر چی روجی سه شما و بریار بو که سربست سروکی کمیسیونی بالا سر بخوی ابجرد نکن لری اندامه کی پرلمان ولا فراکسیونی گورام بو بیتا ناو هولی کو بنوی پرلمان بو پرسیاری زارشلی بکری سبارت با کومالک بابت لسری کومالک بلگای نصر کو کردو تو که او هشتا پیوندی با حزبکی خو ما اگر سی لریا سایو دبه او کس بیتا سروچی کمیسیونی بالا سر بخوی ابجرد نکن دبه دزدکار که شانوی خوی پیشکش با حزبکی خوی بکا بلام اوا دو اخره با روجی پنشما او تا امرو بلام امرو لنیو خشته کاری پرلمانی عراقی دا نه هات و نه زاین تا اسا هو کار کیتیا دمه سبارت به خشته کاری پرلمانی امرو باسی او کم که دنگدان لسر چند پروژه اسای که یه چگلو انا که لماور رابردو پروژه اسای پیشکش به پرلمانی عراقی کرابو که دشتی نه نو او کو ناوچی چی ویران کراوی حجمار بکرید بلم استا اما دسکاری کراو کراو با سرزم او ناوچانی که ل پارزگای نه نو اند به با ناوچه ویران کراوی حجمار بکرید یار اگر اما به ناوچه ویران کراوی حجمار بکرید دبه بودجه تایبتی بو درخام بکرید و اخر خلککان قربو بکرید نو سبارت به قربو اوارکان دوین دکتور درباس محمد وزیری کوچ کوچ بران باس لو کرد که او آوارانه دگر نو سر شوینی خویان بری میلیون کو 500 هزار ام پیدا دید هر او آوارانه شی که هشتا نتوانن به هوی نا آرامی نو چکانیان بگر نو شوینی خویان بری 500 هزار ام پیدا دید سبار دو بابتی سربه سروچ کمیسیونی بالا سر بخوی ابجارد نکان دمه دکتور بختیار شاوی سورگم دکتور امکاتت باش دکره پیمان بلی بوچی د تانوید که سروش کمیسیونی بالا سر بخواه بجارد نکن بانگشتی پرلمان کن چی تان هیل سر اما؟ خوی لراسی ها یکی اگل یعنی او کارانی که پرلمانتار و این کتری سیاسی اتوانه بی که و حقی پیدرا و لروی دا سوریا و بریتیا لمسله بانگش کردن جهل استجوابات وانه و این سؤالی شفهی طبعا کومل سؤالی شفهی و تپرسیاری زارکی حاضر کرده و یکی اگل وانه با سربست مصطفى كسروكي كوميسوني بالاي سربا خوير بجار نكانا و ديارا هاوريم سروا عبد الواحد وكو اندامي كي فراكسوني وران كومالك سؤالي هي وزياتر تركيز زكاة سرويكا لكاتك ببي قانوني وببي دستور وببي قانون كاني تايبت بانتخابات واروا ببي بيروينا وخوي کمیسیون کن عبی او کسانی که اندامی های ایبالان ولی کار کن عبی کسانی بلاین بن بلام من بجداری دانشتنی حزبی کردوا و سببی بانگشت نکی اوی طبعا لنا اوش اسنا او کاملا گردکاری تی ایر رنگ لکاتی خوی خوی پن باش خوی بلای کاتو دکتر قصیل سر اوی که او نکی او بابلن سرو عبدالواحد فوتوی لکه او بجداری لکوبنو حزبی کردوا لگل بشی هەڵبژاردن نەکانی پارتی دیموکراتی کوردستان وەکو ئەندامێکی حزبی بەشداری ئەم کۆبوونەوەی کردووە ئەما هەیە ئەم فۆتۆی بڵاوکراوەتەوە تا ئێستا من هیچم نەبینیوە وەکو وتم ڕەنگە ئەم وردەکاریانە خۆی پەیوەندی بەخۆیەوە هەبێ بۆ بڵاوکردنەوەی یان با بڵێن بۆ ئەوەی تەسلیمی ئەلبەتە بێت تەسلیمی سەرۆکایەتی پەرلەمان بکرێ بەڵام بە شێوەیەکی گشتی ئەم جۆرە ئیشانە ئیشی گرنگن بۆ مەسەلەی پرۆسی سیاسی لە عێراقا بۆ مەسەلەی تەداوری سلمی لە سوڵتە بۆ تەحقیقی عەدالەت لە ناو جومگە ئەساسیەکانی دەوڵەتەکەدا بۆ بێلایەنبوونی ئەو دەستگا حەساسانەی کە پەیوەندیان بە ئێستا و داهاتووی کۆمەڵگەوە هەیە و یەکێک لەوانە با بڵێن دەستگای ئەوەیە کە هەڵە ئەو دەستگایانەیە کە هەڵەسن بە ئینتخابات و بە وەرگرتنی ڕە و بەوەی کە تەحدیدی مستەقبەلی خەڵکەکە ئەگەن بەتایبەتی ئێمە لە کوردستانە بیرمانە چێ بەداخەوە لە ساڵانی ڕابردوودا لەو مەڵتیقانەی هەولێر و دووەک زۆر باجی ئەوەمان داوە کە بێگەرد نەبووە ئینتخابات و جۆرێک لە مناوەری سیاسی تیا بووە دکتۆر دەمەوێت پرسیاری ئەوە لێ بکەم لە ماوەی ڕابردوودا لە هەڵبژاردنەکان تێبینی زۆر هەبووە لەسەر هەڵبژاردنەکان پێیان وابوو کە تەزویر هەیە خەڵکێکی کە مردووە تا ئێستا ناوی نەسراوەتەوە خەڵکێکی کە زیندووە ناوی نەگەڕاوەتەوە کۆمەڵێک تێبینی هەیە لەسەر چۆنەتی هەڵبژاردن و ئالیەتەکان ئایا ئەگەر بێت و سربە سەرۆکی فراکسیۆنی سەرۆکی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان نەیتوانی وەڵامەکانی قەنەعەت پێکرد بێ ئێوە وەکو ئەندامانی پەرلەمان قۆناغەکانی داهاتوتان چی دەبێت ئایا دەگاتەوەی کە ئێوە متمانەی لێ بسێننەوە ئەمە چۆنە دەتوانین لەسەر ئەمە خۆی بە تاکید ئەگەر سوالەکەی با بڵێن وەڵامی سوالەکە لە جێی پێویستە نەبوو لە جێی
طموحي ويان بابلي قناعتي انداماني برلمان نبو او الرجاله كانت رجيله تبر مساله استضافيه تبيشوا واتميوان داري كردن دو او مساله برسالي كردن وات استجوابيه تبيشوا واقاليه تبيشوا لبروا امانهم ويأجرن بتايبتي وكوتم او نقطاني لسرا او برزا وهروها ايما لبردم انتخابات شان يعني برو صالي انتخابات روين تصورك لي او انا هموي هو كارك من بو ويك برو قنا غانا برو كل وقت اشا عز نايم برلمان العراق زور سباز بو امدمون دمي باس يوش كم ك يچ اتش دي كلو بروجا يا ساني ك امرو دنگدان لسر دك بروجا يا ساي كومبانيا امنيه تايبتا كان بتعبد لبغداد لسنا او تشي ك كومبانيا تايبتي امني هن ك امنيتي ناو سكان د باريز نروا يچ اتش دي كلو بروجا يا ساني ك امرو دنجي لسر دري او ك بروجا يا ساي وزارة كهرباء أمش بهمان شوية شكل بروجا سنة كلنا وخشتي كاري برلماني عراقي داتوا.